هەم گروپێکی وەرزشوانی جوان و قۆزمان هەن وەرزشوانی باشن ئەم گروپێکی هەڵپەرکەی جوان و قشتمان هەن بینیتان اینجا بۆ قسەکردن لەسەر ئەم بەرهەمە و کاریگەریەکەی بەسەر لایانی وەرزشی و لایانی تەندروستی مامۆستا ماهیر لە ستۆدیۆ لەگەڵمدایە مامۆستا ماهیر ئەمین هونەرمەندی گەورەی کورد لە ستۆدیۆیە با بفەرموێت مامۆستا بەخێر بێ حاڵ باشە زۆر سپاس دەکەم بفەرموو دەستت خۆش بێ بفەرموو مامۆستا زۆر سپاست دەکەم ئێوە دەتوانن ئیسراحەتی خۆتان وەرگن زۆر سپاسان دەستان خۆش بێ زۆر زۆر سپاس ئێوەش دەتوانن بەردەوام بن مامۆستا چۆنی حاڵ باشە زۆر سپاست دەکەم هەمیشە بەرهەمەکانت جیاواز و ناوازن بەڵام ئەم جارەیان من زیاتر دڵم پێی خۆش بوو لەبەرەوەی بۆ وەرزش و تەندروستیە ئەم جارەیان جیاوازە بۆچی ئەم بەرهەمە وەڵا ڕاستەکەی ئەگەر لە بیرۆکەکەیەوە دەست پێ بکەین هاوڕێیەک تەلەفۆنی کردجارێکیانوتی من پێم خۆشە هەموو ڕۆژێ وەرزش بکەم و حەزیش دەکەم لەگەڵ گۆرانی کوردی وەرزش بکەم بەڵام من لیستێکم دروست کردووە لە ناو مۆبایلەکەم چەند گۆرانیەکە هەریەکە و لە تێمپۆیەکە و هەرێکە و لە تۆنێکە و یعنی تراچێکی کوردی تایبەت بەوە نەبوو پێشنیاری کرد کە من تراچێک دروستکەم بەڵام طبعاً ئەوە کارێکی ئاسان نەبوو لەبەرەوەی دروستکردنی تراچێکی درێژ زۆر قورسە ئەوەی کار ئاسانی بۆ من کرد ئەوەیە کە کورد زۆر دەوڵەمەندە لە میلۆدی فۆلکلۆری بە تایبەتیش لەو ڕیتمە کە دوو لەسەر چواری پێ دەڵێن بە زمانە زانستەکەی مۆسیقا ئیتر لە 2020ەوە باسی 2020 دەکەم لەو کاتەوە دەستمان بەگەڕان کرد میلۆدیەکان چۆن بیگونجێنین پێکەوە چۆن خۆیان بکەینەوە جگەلەوەی کە من گەڕانم بە دوایەوەشدا کرد کە چ تێمپۆیەک باشە کاری لەسەر بکەین ئێمە لەسەر تێمپۆی 132 BPM یعنی بیت پێر منت کارمان کردووە پەیوەندی هەیە لەگەڵ لێدانی ترپەکانی دڵی مرۆڤ و بێگومان تێمپۆی خێراتریش هەیە و خاڵتریش هەیە بە پێی تەمەنەکان بەڵام گونجاوترینیان ئێمە وەکو با بڵێن ناوەندێک ماوەرگر معدلێک ماوەرگر 132 BPM بۆی لەگەڵ زۆربەی تەمەنەکان بگونجێ لە کاتی وەرزشکردن و دەتوانم بڵێم ئەو کارە کە موزیکەکەی هونەرمەند بژاردیلان دروستی کردووە هەرچێکی زۆر گەورەی کێشاوە دەتوانم بڵێم یانی داهێنانێکی گەورەی کردلەوەی کە موزیک بۆ ئەوە دروست بکە لەبەرەوەی ئێمە 47 میلۆدی فۆلکلۆری بە شێوەزارەکانی کرمانجی سۆرانی هەورامی لە دەتوانم بڵێم زۆربەی ناوچەکانی کوردستان هێناومانەوە کۆمان کردوێتەوە دەست خۆش زۆر سپاس من سوپاست دەکەم سوپاس بۆ ئامادەبوونیشت لێرە